ژنێک ئەگەر ئەگەر ئەم نینۆکانی ئەوەنە درێژ بێ ئەمە هەر بە کەڵک نایە لەگەڵ تا بێت ڕۆژێ لە ڕۆژان ئەوە بەدەم خەو وا بکە هەردوو چاو و کوێرەکە شتێ برینداتەکات شەق و پەختەکە ئەمە ئەمە خاڵی یەکەم و پاشان ئەمە ناتوانێت چێشتە بۆ لێنێ و زەڵاتە و بۆ بکات و مناڵت بۆ پەروەردەکات ئەمە حەقیقەتە قوربان گیان ئینجا دوو ڕۆژتر لچی ئەم ئافرەتە مەسرەفی هەیە چۆن کەسێک کرێچی بێت ئەم پیاوە ئیتر خانووی خۆشی هەبێ کرێچی لچی ژنەکەیەتی کرێچی لوتێتی پێویستی بە لەزگەیە جا کرێچی عەدەسەکانێتی جاربەجارە بێ شەش مانگ جارێ تاتۆکانی تازە کاتەوە ئنجا قژی کریاتینی ئەوێ باجی ئەبێ کریاتینی شەش مانگی و حەو مانگی و ئەمانەی بۆ کات ئنجا کە پاکردنەوەی دەموچاو و ئنجا داوای غسولی یابانی غسولی کۆری ئەکات ئیتر کۆمەڵێک دەرمان هەیە یعنی پیاو هەیە ئیستیقالی داوە باوەڕتان نەبێ ئیستیقالی داوە ڕێک ئیستیقالی داوە تۆتی من توانای لچ و دەم و فڵقی ئەم ژنەم نەماوە کەو تەواو توانایم نەماوە چونکە هەر جەلسەیەکە ئەڕوات باجی هەر جەلسەیەکە ئەڕوات بۆ بۆ ئەو ئەو سەنتەرەی ئیتر خۆیان ئەزانن کوێیە لەو سەرەوە ئەدێتەوە حەوسە هەزاری ئەوێت ئەم پیاوەش داماوە کرێکاریەکە حەوسە هەزاری لە کوێ بوو بیدا بە دەم و فڵقیەوە. یەک بەخۆم هەنیتمان لەو پارەی بدەین ڕاستی یانی ئەم دایم دەڵێم خۆزگە بە ژنی قەدیم بە یەک مەکسی مامۆستا ڕازی دەبوو پێنج شەش مانگ بەسار ئەو مەکسەی لەبە دەکرد ئێستا وا نییە. سەیرکە ئەگەر ئەمە بڵاو بۆوە ئەگەر ئەوانەی لە کۆمێنتا هجومیان کردە سەر من ئەوە لچ ئەستورەکانن ئەوە ئەو جەماعەتەن کە من وەسفیانم کردووە بەلاتانەوە ئاسایی بیە هەر کە کۆمێنتێکی وایان نەکرد بڵێ ها تۆش لەو جەماعەتەی تر ئاوایە قەیچێکە بەڵێ من وەسێتان بۆ ئەکەم بە هیچ شێوازێ نزیکی ئەو خاتوونانە مەکەونەوە ئەو ئافرەتانە مەکەون چونکە ئیسفادەیان لێ ناکەن بەخوا ئیسفادەیان لێ ناکەن دایک مواسەفاتی زۆر جیاوازە لە کچە مۆدێل کچە مۆدێل نابێ بە دایک کچە مۆدێل ناتوانێت مناڵ پەروەردەکات ناتوانێت ئامێزی پیاو گەرمەوە کات ناتوانێت بەڕاستی ماڵێک پڕ لە شکۆ و لە سەربەرزی بەڕێ بکات ناتوانێت کاکە ناتوانێت بێتە مایەی سەربەرزی بۆ ئەم پیاوە ئەمە حەقیقەتە بۆیە کچێکی خاتوونێکی بەڕێز کە تەبیعی بێت سروشتی بێت میهرەبان بێت دیندار بێت دەستپاک بێت ئەمین بێت خاوەن دایکێکی ڕەسەن بێت نەک دایکەکەی خۆشی دەف لێدەر و چی پێڵێن مۆسیقا چی پێڵێن ڕاقیسە چی بێت ئاخر ڕاستە ڕاقیسە دایکان بە خۆیان بەرنامەیان لە بۆ دادەنێن. ئەگەر دایکی ڕاقیسە چی بێ خۆ ڕێک کچەکەشی ڕەنگە هەر ئەوە بێت طبعا. بۆیە وریا بن من یانی ئەمە ڕەنگە لەلایەن ئەوانە هێرشەکرێتە سەرمان بەڵام ئێمە گوێ گوێمان لێ نیە ان شاء اللە سەرفراز بن یاڕەبی خوای گەورە هەرچی باشە ئەوتان بۆ بکات.